ئیتر بە بەردەوام لەگەڵیانە قسەمە کرد، بەڵام ئەوەی کە بەسەر من هات لەوەوە دەستی پێکرد، جارێکیان دوو ئافرەت دەستیان لێ ڕاگرت. چۆن ڕوویا یانی چۆن؟ ئەو بە جادەکەیا ڕۆشتم و دوو ئافرەت دەستیان لێ ڕاگرتم، منیش وەستام هەر وەکو نەفەرەکانی تر، وەکو ئیعتیادی، وەکو ئەوانی تر کە بینیمن سوارم کردن، بەڵام ئەو هیچ دەموچاویان وا دەرناکەو کە خەڵکی باش بن. سەرکەوتن لەگەڵما و کەوتینە قسەکردن، ئیتر مۆزوعمان کردەوە. کە مۆزوعمان کردەوە پەیوەندی دروست بوو لە بەینمانا. هەر لەویا دانەیەکیان هەم جوان بوو هەم شکڵ و شێوەی نازدار و ئەوانە بوو. وتی ئەتوانم بێمە پێشەوە؟ وتم بۆ؟ وتی وەڵا هەوای تەبریدەکە بە جوانی لە دەموچاوم نایە، حەزەکەم فێنک ببمەوە. ئیتر هاتە پێشەوە لامەوە دانیشت، وتم چی بکەین؟ وتی شوێنە هەیە؟ بەخوا کاک دکتۆر چکە من ئەو شتانەم قەت نەکردبوو لە ژیانم، شتێکی وا بە خەیاڵما نەهاتووە، یعنی ڕۆژێک لە ڕۆژان بیرم لەوە نەکردوێتەوە کە شتێکی وا بێتە بەردەمم. وتم نەوەڵا هیچ شوێنێکم نییە و هیچ شتێک شک نابم. وتی دەکەواتە لێخوڕە بۆ سیتەک. وتم سیتەک بۆ؟ وتی من ماڵی برایەکم لەوێیە، هەم شوێنەکەشیان باشە، هەم دوورین لە خەڵک، هەم بە ئارەزووی خۆشمانە بێت، لێ چیمان تاقەت لێ بیکەین. نەهامەتی و قوڕبەسەریەکانی من لێرەوە دەستی پێکرد. ئیتر وتم دە باشە، منیش ڕازی بووم. گوڵێکی یامێ، وتی ئەم گوڵە لە گوڵەوە بۆ گوڵ. منیش لێم وەرگرت و لە تەنیشتی خۆم دامنا. وتی چۆن شتی وا بێ گوڵێک لە گوڵێکەوە بۆ گوڵێک بڕوا هەر ئاوا بە سادەی دایانێ؟ وتم ئەی چی لێکەم؟ وتی ئەگەر گوڵ گوڵ وەربگرێ بۆنێکیەکە، شعرێکی بەسەراڵێ، قسەیەکی خۆشی بۆکە. هەر ئەوەندەم زانی بۆنی گوڵەکەم کرد. کاتی خەبەرم بۆ خەڵک ئاوێک کرد بەسەرما و بە زللە لە دەموچاویانەیام، ئیتر نازانم چی ڕوویە. یانی بێهۆشیان کردووی بە کوردیەکەی خۆمان. یانی ئەو گوڵەی کە یاویتێ مادەیەکەی چۆن ئینسان عەمەلیاتیەکەن غازێکە هەڵیەمژێ مادەیەکە زۆر جارەوانە لە مسەلسەلات و لە فلیمەکانە بەکار هاتووە کێڵە لەوانەوە فێرم بووە. دوای ئەوە چی ڕوویا؟ دوای ئەو بێهۆش بوو ئەو بە ئاگا هاتیتەوە؟ خەبەرم بۆ نە سەیارە دیارە نە ئافرەت دیارە، هیچ شتێکی لێ نەمابوو. وتیان ئەوە تۆ چیەکەی لێرە؟ وتم وەڵاهی نازانم. ئیتر ناچار چووم بۆ مەرکەزی شوڕتە، لەوێ دەعوام قەید کرد، وتم حاڵەتێکی وا بووە و ئەمەی بەسەرم هاتووە لەم بابەتەیە. باشتر دەعوا قەید کرا و برا لای حاکم و حاکم هەموو شتێکی بۆ جێبەجێ کردم. هاتمەوە بۆ ماڵەوە، خێزانم وتی کوا سەیارەکەت؟ منیش لەبەرەوەی پێی نەزانێ وتم ئیشەڵا لە ماوەی ئەم یەک دوو ڕۆژەیە بۆمە دۆزنەوە برایانی پۆلیس. وتم سەیارەکەم لای فیتەرە، بەڵام لە دڵی خۆم وتم ئیشەڵا لە ماوەی ئەم یەک دوو ڕۆژەیە پۆلیس بۆمە دۆزێتەوە و ئیتر بەشێکم کێشەکەم کۆتایی بێ. بالفعل دوو سێ ڕۆژێکی بەسەرا ڕۆشت، تەلەفۆنێکم بۆ هاو لە پۆلیسەوە. کاک هیوا جەنابتی؟ بەڵێ. کاک هیوا توانین تا مەرکەز بی؟ بەڵێ. چوومە مەرکەز، تیان زەحمەت نەبێ لەگەڵمان وەرە بۆ مەرکەز شوڕتەی کەرکوک. وتم بۆ؟ تیان کە چوویتە ئەوێ ئەزانی. ئەخر من سەیارەم لێرە لێ دزراوە و لێرە ئەمەم بەسەرات و بۆ بگەمە کەرکوک؟ وتی تۆ با بڕۆین. باش وڵی تر لێما ڕۆشتم بۆ کەرکوک. دوای ئەوەی کە چوینە مەرکەزەکە، لەوێ سیارەکەم لە مەرکەزەکە بوو. سیارەکان بۆ دۆزیویتەوانە؟ بەڵێ. ئەیتر بۆ؟ ینی بۆ دڵ خۆش نەبوو؟ بریا نەدەیان دۆزیایەوە. لەوێ بانگ کرامە ژوورەوە، تۆ تۆمەتباری بە کوشتنی ئافرەتێک. ئەک قوڕ بەسەر خۆم، ئەی قوڕ بەسەر خۆم، ئافرەتی چیم کوشتووە؟ تیان ئافرەتێک لە ناو سیارەکە تا کوژراوە. چۆن زانیان ئەو سیارەی تۆیە؟ سیارەکە سەنەوی بە ناوی منەوەیە، ئیجازەی سایەقیەکەمی تیایە. ناو سیارەکەیا بوو. بەڵێ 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 ئیجازەی سایەقیم، سەنەوی، ڕەقەم تەلەفۆن، ناونیشان، هەموو شتێکمی تیا بوو. ئیتر دیارە کە بەدواداچوون کراوە، لێ لەگەڵ مەرکەز شوڕتەی سلێمانی گەشتوونەتە نەتیجە. دوایەوە کە بۆم دەرکەوت ئەو ئافرەتەی کە هاتبووە پێشەوە لەگەڵ من ئیتیفاقێکیان کردبوو لەگەڵ مێردەکەیا ئەو ئافرەتی تریان کوشتبوو لەناو سەیارەکەیا بەجێیان هێشتبوو. دیارە بووی سەیارەکە بەس بە خۆیان بفرۆشن. تەسەورەکەم کاک دکتۆر شتی تریشیان بردبێ. باشە بۆ ئەم سەیارە گەشت بۆ کەرکوک؟ وەڵاهی نازانم ئەوە نازانم من بانگ کرام لێوە ئاوە ئاوە ڕۆشتم بۆ ئەوێ لێوێ ئەو بەزمە ڕوویە ئیتر وەزعەکەش شێوا من گیرام تەواو بە تۆمەتی کوشتنی ئافرەتێک گیرام. چەند گیرایت و چەند مایتەوە و چی ڕوویا لەو ماوەیە؟ تەقریبەن هەشت بۆ نۆ مانگ من سجن بووم. بەدبەختیەکانی من دەستی پێکرد. کاتێک کە ماڵی کەسوکارم بەمەیان زانی بوو، ئیتر هاتبوون بۆ داژچوون و ئا لەم بابەتانە بزانن چیمان کردووە چیمان نەکردووە. لەویا موبایلەکەم کەوتووە دەست ماڵی خەزورم ئەوانیش هەموو ئەو ڕقم و نامانی کە پێیان بوو تەلەفۆنیان بۆ کردبوون بۆیان دەرکەوتبوو کەوا من کەسێکی نامەردم من خوێڕیم من هەموو شتێکی نامەردیم تایە تر دوایەوە هاوسەرم داوای جیابوونەوەی کرد خەزوریشم بە هەمان شێواز وتی من هەرگیز نامەوێت ئەو کوڕە جارێکی تر بێتەوە ماڵی من. نەگبەتیەکانم یەک بە دوای یەک کەسوکارم هەمووی حاشایان لێکردم. تەنانەت کاک دکتۆر باوەڕەکەی کەسوکارم ئێستا ئەگەر سوتفە دەستم بەردەستی یەکێکیان بکەوێت ئەچێ دەستی ئەشوا وازانم من گڵاو و پیسم. باشە کاک هیوا یانی تۆ بیرێ ئەو کاران قێزەونانە دەکرد بیری لە دەرەنجامەکەی ناکردەوە باشە بیری لەوە نەکردو تۆ خەزوری شەونگە باشە هەیە پارەی یاوی تێوتێتی کەی هەو بوو بمەرەوە نەش بوو مشکیلە نییە سیارەی بۆ کڕی بۆی سەرچاوەی بژێوی بێ ژنێکی باشی هەیە مناڵێ هەیە یعنی تۆ ئەم ڕێگا چەوتەو گرتووە ڕۆژێ بیری نەکردەوە بڵێ ئەمە چۆن کەی چ کاتێک لە مێژووی ئینسانیەتا تاوان بەردەوام بووە؟ هەر شتێک هەر بەجێ ئەمێنێ وەکو نیشانەیە بەڵگەیە کە ئەمە تاوانە. تۆ بیرت لەمانە ناکردەوە یانی بیر لەوە ناکردەوە ئەم ئافرەتانە ئەمە کەس و کاریان هەیە گەر ئافرەتێکی شەریف بێ شتی وا ناکا ئەگەر ئافرەتێکیش بێ دوو لە ڕوویە و ئەم بینەرانە و ئەم میوانانە لەش فرۆش بێ تۆ چۆن لەگەڵ ئەمەیان هەڵەکەی سبەینێ ئەو لەشی خۆی ئەفرۆشێ چۆن تۆ نافرۆشێ بیر لە دەرەنجامی و کارە قێزەونەت ناکردەوانێ یانی. کاک دکتۆر من وەکو باسم کرد هەم برادەرە شەیتانەکەم و هەم نەفسی خۆم کە نەفسێکی زاڵم نەبوو بەسەر خۆمە و هەم شەیتانیش بە بەردەوامی کاریگەریە بوو لەسەرم وای لێکردم بکەومە ئەو هەموو هەڵەیەوە. هیوا من بە حەقیقەت کە جاری یەکەم لەگەڵت دانیشتین دوایی من سەردانی خەزورتم کرد پەیوەندیمان بە خێزانەکەتەوە کرد بەڕاستی زۆر هەوڵمان نا زۆر شتم بۆ ڕوون کردەوە وتم ئێمە کوڕی حەزرەتی ئادەمین باوکە گەورەمان غەڵەتی کرد لە بەهەشت دەرکرا ئێمە برای هابیل و قابیلین قابیل هابیلی برای خۆی کوشت حەزرەتی یوسف براکانی چیان لێ نەکرد ئینسان ئەبێ بەخشندە بێ ئەم تاوانەکەی ئەونە گەورە نییە ڕاستە شتێکی قێزەونی کردووە ئینسان ناتوانێت چۆن دیفاع لێ بکا وەڵا کاک هیوا لێو ناشارمەوە حتا ئێستا سوورن لەوەی ئەڵێ نابێن بە هیچ شتێک پەیوەندی لە بینمانە بمێنێ نە مناڵە بێ ببینێ نە. جارێک تر یەتەوە ئەم ماڵە ئیلا بێ تەڵاقی با و لێک جیابنەوە. ئینجا من بۆشم ڕوون کردنەوە وتم مناڵەکان زەرەرمەندی یەکەمە بن، ئێمە هەموو جارێک کە باسی کێشاکەین یەکەم شت بیری لێکردن مناڵەکانە. ئەو مناڵانە گوناحیان چییە؟ ئەی وتی ئێمە گوناحمان چییە؟ لەگەڵ کەسێکی سپڵەیە لەسەر کەسێکی بە عەرەب ئەڵێ ناکر جەمیل ئەم هەموو چاکەمان لەگەڵا کردووە چۆن ئێمە جارێکە دڵمان پاک بێتەوە بتوانین خزمایەتی لەگەڵا بکەین من هەوڵی خۆم مە بەڕاستی بەس ئەبێ سەبر و تەحەمولێ هەبێ هەوڵین بە هەموو لایەک بزانین چیمان پێکرێ.